میهرەبان بەیانامەی شدی سەندیکەکانی کرێکارانی کوردستان بە بۆنی یەکی ئایە ڕۆژی جیهانی کرێکاران بەرز و پیرۆز بە دیای یەکی ئایە ڕۆژی خەبات و تێکۆشانی کرێکاران کرێکاران زەحمەت کێشان ڕۆژ دێشی ئایە لەسەر جەم کرێکارانی جیهان و زەحمەت کێشان پیرۆز بێت دەستی یەک بە یەکی کرێکارانی کوردستان دەگوشین و هیوای ژیان و گوزاری شایستەیان بۆ دەخوازێت لەم ڕۆژەدا کە 137 ساڵ پێش ئێستا کرێکارانی شیکاگۆ لە پێناو دەستەبەرکردنی مافەڕاوەکانیان خەباتی مەدەنیان دەست پێکرد بەداخەوە خاوەنکار و سەرمایەدارانی ئەو کات بە ئاگر و ئاسن و گرتن و ئازاردان وەڵامیاندانەوە پاش ئەوە ئەو ڕۆژە بۆ سنبوری خەباتی دیموکرات و تێکۆشانی کرێکاران و ساڵ بە ساڵتینی ئەو خەباتە بەجۆشتر و فراوانتر بووە هەر بۆیە بە فەرمی کرایە ڕۆژی جیهانی کرێکاران ئێمەش لە کوردستان و ناوچەکەماندا هەمیشە کرێکاران لە پێشەوەی خەبات بوون لە پێناو ئازادی و ڕزگاری نەتەوەیەتی و نیشتیمان و چینایەتیدا شان بە شانی کەسانی ئازادی خواز و خاوەنبیری نوێ خەباتیان بەردەوام بووە لەو پێناوەشدا پێشەنگی قوربانیدان بوون و زۆرێک لە ڕۆڵە وشیار و قارەمانەکانیان شەهید بوون لە دوای راپەڕینە مەزنەکەی کوردستان لە بەهاری 1991دا جارێک تر کرێکارانی کوردستان بە فۆرمێکی نوێ بە بیر و پێشکەوتوخوازی لە ڕێزی سەندیکەکانی کرێکاران خۆیان ڕێخستەوە لە ماوەی زیاتر لە 30 ساڵی خەباتی سەندیکەی کرێکاران هەمیشە داکۆشیکاری ڕاستەقینە و مینبەری ڕازگۆ بووە بۆ مافەکانی کرێکاران کە بەداخەوە هەلومەرجی تایبەتی کوردستان و دەسەڵاتداران لە زۆر قۆناغدا بەربەستیان بۆ ئەو داواکە مافانە دروست کردووە پێشمان وایە کە یاسای ڕێخستنی کرێکار و خاوەنکار لە کوردستان کلیلی چارەسەری کۆمەڵە گرفتە بۆیە هەمیشە پێداگریمان کردووە لە گۆڕین و پەسەندکردنی یاسای کاری کوردستان تاکو لە کەرتی گشتی و تایبەت مافە یاساییەکانی دەستەبەر بکرێت ئەم خەباتە مەدەنی کرێکاران بۆ فشارێک لە دواجاردا بە چەند قۆناغێک دوایین یاسای کار لە ساڵی 2022 لە پەرلەمان پەسەند کرا بۆ ئەمە بەسەرش کادیر و ئەندامانی سەندیکەکانی کرێکاران ڕۆڵی بەرچاویان هەبوو لە گەڵاڵەکردن و پێشنیارەکان بە بەندی یاسایەکە کە خۆی لە 156دا دەبینی و زۆرێک لە مافەڕەوە و داواکاریەکانی کرێکاران لە کوردستان تێدا پەسەند کرا دەستخۆشی لە سەرۆکی پەرلەمان و لیژنە تایبەتەکانی ئامادەکاری یاساکە دەکەین داواکاری بە زووترین کات حکومەتی هەرێم ڕێنمایی و پێشنیار بۆ گشتلایەنە پەیوەندیدارەکان دەربکات تاکو ئەو یاسایە بچێتە بواری جێبەجێکردن هەروەها داواکان یاسای ژمارە 4 ساڵی 2012 خانشین و دەستەبەری کۆمەڵایەتی جێبەجێ بکەن و میکانیزمی گونجاو پەیڕۆ بکەن بۆ دەرچواندنی یاساکە هەروەها لە ئێستادا هەوڵمانداوە لە بەهاوکاری دۆستەکانمان کۆمەڵی خولی پێگەیاندنی پیشەیی بکەینەوە بۆ ئەوەی گەنجەکانمان لە ئایندەدا ببنە خاوەنی پیشە و شارەزایی کاریان هەبێت وەلەم بۆنێدا جارێک تر جەخت دەکەینەوە لەسەر داکۆشیکردن بەردەوامان بۆ بەدەستهێنانی مافەکانی کرێکاران لە ڕووی ئابووری و کۆمەڵایەتیەوە دووبارە داواکانی لە پەیوەندیدارەکان بە جددی کار بکەن لە پێناو فەراهەمکردنی هەلی کار بۆ گەنجان و بە پرۆژەیەکی هاوبەش لەگەڵ کەرتی تایبەت لایەنە پەیوەندیدارەکان ئەم پێناوە هەوڵەکانیان چەپ بکەنەوە هەروەها کار بکەین بۆ مسۆگەرکردنی ژیانێکی شایستەتر بۆ کرێکاران لە کوردستاندا کە لەگەڵ هەلومەرجی ئێستای ناوچەکەی کوردستاندا بگونجێت بە دامینکردنی ئابووری باش و کەشوهەوای تەندروست لە ناو شوێنی کارەکاندا چەند داتایەک هەر بۆ زانیاری جەنابتان ئێمە ساڵی 2022 نزیکی 512 ئەندامانە بۆ بۆ سەندیکای کرێکاران و بەداخەوە لە ساڵی 2022 تەنها یەک کرێکار لەسەر کارکانی جێزدا کە ناوی بەرزان ئەیوب یوسف 39 ساڵ لە تەوێڵ کارەبا گرتی لەم سێ مانگەی ساڵی نوێژدا لە مانگ یەک و دوو سێمە 147 ئەندامی نوێمان خۆتان زان ساڵانە ئەندامیەتی سەندیکاکان تازە کرێتەوە لەم سێ مانگەدا 147 ئەندامی نوێمان هەیە و خۆشبەختانە تا ئێستا هیچ جیانەدەدانی کرێکاران هیچ داوایەکی یاساییش تۆمان نەکراوە سوپاس بەخێر